درۆیەک ئەدەنە پاڵ ئیمامی شافعی. حەق بێژەکان یا لە زیندان یا لە گۆڕستان شیعرێ جوانیان داشتوە بە کوردی، وەکو بڵێی شافعی بە کوردی قسەی کردوە. طبعا من ئەم دێڕەم نەبینی بە عەرەبی لای کەس، بەس هەمووی ئەو قسەیانە. شافعی شتی وای نەوتوە، هیچ کەسێ شتی وای نەوتوە. شافعی خۆی نەکوشتیان بچێتە گۆڕستان و نەسجنیشیان کرد، وا بە خۆشی حەق بێژ نەبووە. کێ قسەی ئەم درۆیان لە کوێ نێنە پاڵان ئیمامە گەورانە؟ شتی وای نەوتوە ئیمام شافعی، شتی وای نەوتوە. حەق بێژەکان ئەوانەن کە موافقن بۆ قورئان و بۆ سوننەتی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم تا بۆ مەنهەجی سەلەفی صالح، ئەوە حەق بێژەکان. ئیتر ئەگیرێن، ئەکوژرێن، ناگیرێن، ناکوژرێن، بە تەقدیری ئەڵڵا هەرچی بێ هەرەوەیە. یعنی ئەڵڵا جل جلاله ئاوا نووسیوێتی لای خۆی هەر کەس حەق بڵێ یا بێ بگیرێ یا بکوژرێ. ئەمە غەیبە لە کوێ زانی؟ اینجا کوا شتی وا هەیە؟ کوا شتی وا بۆ درێژیایی مێژووی دین لەسەر زەوی، نەک هەر ئیسلام، هەموو دینەکان. درۆ دەلەسانە چییە؟ یە نوێ خەنە پاڵم نا. تۆ وەکو یەهود بیانوویە گەێنیتەوە بۆ خۆت بۆت قوبڵ نەکردنی حەقەکە. یەهود بیانوەکەی چی بوو؟ ئەی بۆ لە عەرەب هاو، بۆ لە بەنی ئیسحاق نا، بۆ لە بەنی ئیسماعیل وەری ناگرم، لە خۆمان نی. ئەویش هەر وەکو یەهود دەڵێ لە حیزبەکەی خۆم نیە، لە جەماعەتەکەی خۆم نیە، لە گروپەکەی خۆم نیە، بۆ لێ وەرناگرم. هەروە ناڵێ، هەروا ئەڵێ. بڕۆ تەماشای کە. دەی بەیانی بچمە حیزبەکەی لێم وەرەگرێ یان نا؟ وەڵا بەخوا بە کەناڵەکەشی لێیە، نەک هەر لێم وەرەگرێ. بەڵام ئێستا لەبەرەی لەگەڵ یانیم نایە، ئەو مەسەلەکە.